سەرەتای شۆڕشی تەرجەمە لە زەمانی معاویە ڕەزا ڕەحمەتی خوای لێ دەستی پێکرد. هەموو علومە تەجریبیەکان، بە نموونە یەکێک لە عیلمی تەجریبی ئێمە پێ ئەڵێین لای خۆمان کە بریتیە لە عیلمی طب. طبعا ئێمە هەندێک علوممان هەیە عەقڵیە، هەندێکمان هەیە تەجروبەیە. عەقڵ دەرک ناکا مەسەلەن ئەگەر دڵ بە پەلە لێیدا بۆ فڵانە نەخۆشی، بەڵام تەجروبە ئێمەی گەیاندوەتە ئەوە کە دڵ پەلە لێیدا فڵان نەخۆشی هەیە. تەجروبە بە ئێمەی وتووە مەسەلەن ڕەنگی کەسەکە زەرد بوو فڵان نەخۆشی هەیە، سپی بوو فڵان نەخۆشی هەیە، گەرم بوو فڵان نەخۆشی هەیە. ئەمانە هەمووی بە تەجروبەی ژیان، بە عەقڵ ئینسان دەرک بەمە ناکا، بەس تەجروبەی ژیان پێمان ئەڵێ. بۆیە ئەم علومە تەجریبیانە هەمووی تەرجەمە کران بەرەو زمانی عەرەبی، بە تایبەتی ئیبن ئەثاری نەسڕانی کە یەکێک بوو لەو تەبیبە گەورانەی کە ئیعتیمادی سەیدنا معاویە لە نەخۆشی خۆیا لەسەر ئەو پیاوە بوو. ئەفەرموێ، تەبعەن یەهود و نەسارا و حەتا مەجوسیش زۆر بەکار هاتوون لەناو دەوڵەتی ئیسلامیە، کاریان زۆر پێ سپێرراوە، ئیشیان زۆر پێ کراوە، بە تایبەتی لە علومی تەجریبیە، علومی ژیانە زۆر ئیستیفادە لە تاقەی ئەوانە کراوە. ئەفەرموێ یەکێک لەو کەسانەی کە طبی وەرگێڕا بۆ زمانی عەرەبی ئەو بوو. یەکەمین کەس خالیدی کوڕی یەزید لە طب، لە کیمیاء کە مەشهورە لە ئوممەی ئیسلامیە، وردە وردە دەستی کرد بە تەرجەمەکردن لە زمانەکانی ترەوە. بۆیە سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هەوڵی ئەدا زۆرێک لە گەورە پیاوەکانی قبطیەکان و یۆنانیەکان بێنێت وردە وردە تەرجەمەیان پێ بکا بۆ زمانی عەرەبی. بۆیە هەر کەسێک لە زمانەکانی تر محاوەلەی ئەکرد بۆی لە خەلیفە نزیک ببێتەوە و شتێک داهاتی دەست کەوێ، محاوەلەی کرد بە باشی فێری زمانی عەرەبی بێ و تەرجەمەی هەموو ئەو علومە تەجریبیانە بکا کە لە مەنتیقەی خۆیا هەیە و بیهێنێ بۆ چی؟ بۆ سەر زمانی عەرەبی و پێشکەشی بکا بە خەلیفە. حەتتا کتێبەکانی جالینوس، تەبعەن جالینوس یەکێکە لەو تەبیبە گەورانەی کە هەتاوەکو ئەم ئەخیرانەش سەیتەرەیەکی گەورەی هەتا زەمەنی ئیبن سیناش تەقریبەن هەر سەیتەرەی هەبوو بەسەر جیهانا. لە دوای ئیبن سینا هات تەقریبەن ناوی جالینوس ون بوو، ئیبن سینا جێگەی گرتەوە. تەبعەن ئیبن سینا فەیلەسوفێکی زۆر گەورەیە و عیملاقێکی زۆر گەورەیە لە فیکرا، لە فەهمی طبییا بە تایبەتی، یەکێ لە کارە هونەریە زۆر گەورەکانی کە جیهان هەمیشە شانازی پێوە ئەکا، سیانزە ئەفەرموون 700 ساڵ، حەوت سەدە، سەیتەرەی هەموو جیهان لە ژێر دەستی ئیبن سینا بووە، پێش ئەو لە ژێر دەستی جالینوسا بوو، هەرچی کتێبەکانی جالینوسە هەر هەمووی کرد بە زمانی عەرەبی. هەمووی تەرجەمە کرد لە میسڕ داینا. یەکەمین کتێبخانە وەکوو کتێبخانە کە دروست کرا بریتی بوو لەوەی کە ئەو کتێبخانەیە بوو کە لە ژوورەکەی سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لەوێ دەستی پێ دوای دارێکی گەورەی کردەوە و کتێبەکان چووە زۆر بوون وردە وردە مەکتەبەی دانا. هەندێک کتێب لە عیلمی نجومە، تەبعەن عیلمی نجوم عیلمێکە ڕاستی تیایە و درۆی تیایە، هەندێ فەوائیدی تیایە. هەندێ با بڵێن کەشناسی تیایە، هەندێ ڕێناسی تیایە و هەندێ شتی نادروست و خەمڵاندنی نادروستیشی تیایە. هەموو ئەو کتێبانە وردە وردە دەستی پێکرد بە تەرجەمەکردنیان بەرەو کوێ؟ بەرەو زمانی عەرەبی. هەندێ کتێب کە باسی جەنگەکان ئەکا، ئالەتی جەنگەکان، لە پێشترا ئوممەتەکان چ شتێکیان بەکار هێناوە لە جەنگا، چۆن، چی، لە صیناعاتی عەسکەریە، لە صیناعاتی غەیری عەسکەریە. هەر هەموو ئەوانە تەرجەمە کران بۆ عەرەبی و نەفەری ئەهێنا ئەم سناعەتانە زیندوو کاتەوە. هەموویانی زیندوو ئەکردەوە. بە تایبەتی لە ئالاتە حەربیەکانا هەموو جۆرە ئالاتەکانی حەربی زیندوو ئەکردەوە. بۆیە مەشهورە بەوەی کە دیمەشق یەکەمین شوێنە کە لە جیهانی ئیسلامیە کە مەکتەبەی تیا دروست کرا. کتێبخانەی تیا دروست کرا، کتێبخانەکەی سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. لەم زەمەنەی ئەمە ئەتیبا زۆر گەورە بوون. ئەوەندە زۆر بوون لە جیهانی ئیسلامیا بە موسوڵمان و غەیرە موسوڵمان زۆر گرنگیان بەو عیلمە تەجریبیە ئەدا ئەفەرمێ هەموو 534 کەسێک بە تەقدیری 534 کەس دکتۆرێکی بەرەکەوت لە عالەمی ئیسلامی هەموو 534 کەسێک دکتۆرێکی بەرەکەوت حتا زیادی کوڕی ئەبی کاتێک کە دەستی بریندار بوو وتی ئادێ تەبیبەکانم بۆ کۆکەنەوە لە بەسڕە بەشم عیلاجی 150 تەبیب کۆبوونەوە لە بەردەمیا. بزانە چۆن عیلاجی دەستی ئەکەن بۆیە ئەو عیلمە تەجریبیانەی زۆر گرنگی پێ ئەدا سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ دیارە هەر لە زەمەنی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم زۆر گرنگی بە طب دراوە و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم یەکەمین خەیمە کە ڕێگەی دابێ دروست کرێت لە پەنای مزگەوتە بۆ ئافرەتێکی طەبیبەیە کە یەکەمین جار فەرمووی ڕێگەی بدەن بە ئەو هەرچی خێمە هەبوو لە مزگەوتە تەبعەن کۆ کرایەوە. ڕیوایەتەکە مەشهورە کە دایکمان حەفسە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ هات لە ناو مزگەوتا خێمەیەکی هەڵدا بۆ عیبادەتی خۆی ژنەکانی تری پێغەمبەری صلی اللە علیە وسلم غیرە گرتنی هەر یەکەیان چوو خێمەیەکی لە داخیەوە هەڵدا خێمەکان زۆر بوون. هات پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم فەرمووی ئەمە چیە؟ وتیان وەڵا ئەمە هی زەوجاتی ڕەسولە. فەرمووی هەر هەموویان لابەن. خەڵکی تریش خێمەی دانابوو هەمووی لاچوو ئیتر خێمە لەناو مزگەوتا نەما. تەبعەن وەختی خۆی کە ئیعتیکاف کراوە خێوەت لەناو مزگەوتا کراوە. ئەو خەڵکانەی تاک تاک عیبادەتیان کرد لە خێوەتەکانی خۆیانا ماونەتەوە دواتریش لە هەموو زەمەنەکانا هەبووە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەر هەمووی مەنع کرد لە دوایەوە خێمە دانەنراوەتەوە لە مزگەوتا هەتاوەکو خۆشەویستمان خۆی ئەمری کرد فەرمووی خێمەتێک دابنێن بۆ ئەو ئافرەتە تەبیبەیە و چەندین سەحابە لەناو ئەو خێوەتە عیلاج کران و حەتا پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمی ڕۆژانە دوو جار خۆی سەردانی ئەو خێوەتەی ئەکرد کە گرنگی خۆشەویستمان و بە بابەتی طبی و ئەو لایەنە مهم سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ زۆر گرنگی بەم لایەنانەش ئەدا و زۆرێک لایەنی تر لە علومی تر هەر هەمووی لەو زەمەنە حەتا لە فەلاسیفە و فەلسەفە و ئەوانە هەر هەمووی تەرجەمە ئەکرا. سەیدنا معاویە ئەویست لە جیهان هەموو تێبگا بە باشی بزانێ هەموو عیلمی جیهان چیە هەموو فکری جیهان هەموو جوانی جیهان چیە کە ئینسانیەتی پێگەشت و حەزاڕەت هەر هەمووی بێنێ بە قاڵبێکی ئیسلامیانەی جوان دایڕێژێتەوە و دایبنێ لەناو دەوڵەتەکەیا و حەزاڕەتەکەیا. کە بەڕاستیش کاریگەریەکی زۆر زۆر گەورەی هەبوو کە لە دواترا هەرچ کەس هاتووە دەستی بۆ هەر شتێک کارێ بردووە ئیلا ئەسبەق تیایە معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ پێشتر ئەو نەخشەکەی داڕێژاوە بۆیە ئەفەرموون ئیمامی عومەر کۆمەڵە نەخشەی داکێشا ڕاکێشا کێ نەخشەکانی وردە وردە جوان دەست کرد کەئەنەما بێنە پێش چاوی خۆتان یانی کەسێک بناغە یەکێکی خەریتەکە خاتە سەر زەوی هێڵکاری بۆ ئەکا کەسێک تر هەڵی ئەکەنێ ئەفەرموون، سەیدنا عومەر هێڵکاریەکانی کرد، موعاویە ڕەزاو ڕەحمەتی خوای لێ بێ هەڵی کەند و بناغەی ئوممەتی دانا، ئوممەتی ئیسلامی بەهۆی ئەم بناغانەوە سەرکەوت و 1000 ساڵ حوکمی جیهان و زیاتر لە 1000 ساڵی کرد.